شاباز، ئەمڕۆ بۆ قەمیسەت لەبەر کردووە؟ ئەمە خۆی بۆ خۆی ڕێک تەداخولکردن و خۆهەڵقورتاندنە وەکو بەرنامەکەمان. ئەزای وەکو ئەسم بە تۆ بڵێم ئەم جلانە چیە لەبەری کرد؟ کاکە بە تۆ چی من چی لەبەر؟ ئەها چەند ناخۆشە بێتاقەت. ئەوە هی من گاڵتە بوو، لەبەرئەوەی پرۆگرامی ئەمڕۆ لەسەر ئەو بابەتەیە و گەنج ڕۆژانە زۆر زۆر ڕووبەڕووی تەداخول کردنە بێتەوە، هەر جل نییە، بە هەزارەها شتی تر هەیە. کەواتە تا میوانەکانمان یەن چاوەڕێیان ئەکەین لێرە و با بزانین میوانەکانمان چێن. زۆر چاکە. Mêvanên vê carê yên bernameya Gencan e. Gulan Newzad li sala 1994 an li Pîrmamê ji dayik bûye. Xwendekara beşê zimanê îngilîzî ye li peymangehê. Gulan qutabî ye. Ako Mihemed li sala 1983 an li Hewlêrê ji dayik bûye. Xwediyê bawernameya bekaloryos e li perwerdeyê. Ako توێژەرێ پەروەردەیی یە. هاوژین هادی لە ساڵا 1977 ان لە هەولێرێ ژ دایک بوویە. خودیێ باوەرنامەیا بەکلۆریۆسە لە یاسا. هاوژین چالاکڤانێ مەدەنییە. تەنیا بەدرەدین لە ساڵا 1985 ان لە هەولێرێ ژ دایک بوویە. خودیا باوەرنامەیا بەکلۆریۆسە لە دەروونناسیێ. تەنیا مامۆستایا دەروونناسییە. بەخێر بێن هەموو لایەکتان. زۆر سپاس بۆ ئامادەبوونتان کە ئامادەبوون لێرە بۆ ئەوەی کە ئەمڕۆ گفتوگۆ بکەین لەسەر دیاردەیەکی ناو کۆمەڵگاکەمان. پێش ئەوەی بچینە ناو بابەتەکەوە، ڕای کۆمەڵێک گەنجمان وەرگرتووە لەسەر ئەوەی کە ئایا خۆهەڵقورتاندن دیاردەیەکی دیارە لەناو کۆمەڵگاکەمان یاخود نا؟ با پێکەوە بینەری بین. ئایا خۆتێهەڵقورتاندن دیاردەیەکی باوە لە ناو کۆمەڵگەی کوردیە؟ بەڵێ ئەگەر بۆ وەڵامی ئەو پرسیارەی بەڕێزت، دیارە من دەڵێم هەموو مرۆڤێک کەسایەتیکی تایبەت بە خۆی هەیە، هیچ مرۆڤێک لە مرۆڤێکی تر ناچێ، بۆیە پێویستە مرۆڤەکان ژیانیان جیاواز بێ، چۆنیتی هەڵسوکەوتیان جیاواز بێ، بەڵام بەداخەوە ئەمڕۆ دەبینین کە لە کۆمەڵگەدا مرۆڤەکانی دەوروبەر تەدەخولی هەموو ژیانت دەکەن، یانی تەنانەت لە جلوبەرگت، لە خواردنت، لە هەڵسوکەوتت، بۆیە زۆر جار ئەکەویتە ژێر ڕەخنەی دەوروبەرەوە، بەڵام مرۆڤە بەهێزەکان ئەوانەن کە بۆ خۆیان ئەژیەن، بۆ خۆیان بیرەکەنەوە، هەروەکو نیچە وتەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ ئەگەر زەبرێک نەتخات بەهێز تەکات. زۆر کەس دەبینی تەداخول لە ژیانی ڕۆژانەی خەڵکی کە ئەکا کە ئەمە نابێت لە کاتی کارکردنا لە کاتی چوون بۆ دەوام یا تەنانەت جاری وایە کابرا کە ماڵێک دروست دەکات سەیرەکەی دوو کەس ژیانێکی تازە دروست دەکەن بۆی تەداخول کردن لە ماڵی کچەکە بێ یان کوڕەکە بێت تەداخول لە جۆری ژیانی با جۆری ناوماڵەکەی لەوە بێت ئەبێ خانووەکەی وابێت تەنانەت تەداخولی زۆر وردتریش کە ئەبێ لە کاتی گواستنەوە سەفەر بکات بەڕاستی بووە بە دیاردە کە هیوادارین لە کۆمەڵگای کوردیا نەمێنێت چونکە ڕۆژ بە ڕۆژ زیاتر زەقە بێتەوە و تەئسیریشی زۆر دروست کردووە لەگەر لەناو خێزانەکانا. زۆربەی کەسەکان کێن ئەوانەی بەتایبەتی یا ئیش ئەکەن یان لەگەڵ خێزانەکانیانێن سێر ئەکەی یانی زەختێکی دەروونیان لەسەرە بەهۆی چیەوە ناوێرێت جلێک بە جۆرێک لەبەر کات پێی ئەڵێن ئەمە بۆ وا لەبەر کەی ئەمە بۆ ئەکەی یانی وای لێ هاتووە خەڵک بێزار بووە لە دەست ئەمە ڕا ئەکات یانی ئەوێت لە ژیانی خۆی ڕا بکات لەبەرەوەی زۆر تەداخولی ژیانی. بۆچوونی گەنجەکانمان بینی، بەڵام پێش ئەوەی بچمە لای پرسیارەکان من ئەمەوێت بەوە دەست پێ بکەم کامتان کە هاتن بۆ ئێرە خۆیان هەڵقورتانن هەڵقورتانن دروست بوو وتیان ئەمە بۆ ئەچن ئەم جلە لەبەر مەکەن. ئەوەت بۆ لەبەر کرد؟ تۆ بووی؟ چۆن بوو چی بوو بابەتەکە؟ کە وتم ئەچم بۆ پرۆگرام باشە بۆ ئەو جلانەو لەبەر کردووە چی لەبەر کردووە؟ واتە مەبەستیان ئەوە بوو چی لەبەر کەی؟ بۆچی ئەچیت؟ یانی ئەیانویست ناوەڕۆکیان بەمێ یانی زانیاری وردتریان بەمێ. کەس نەبوو خۆ. کەس نەیوت ئەی بۆ ئەچنە ئەو پڕۆگرامە؟ باش بووم چاوم بە کەس نەکەوت. وەڵا من کێشەی ئەوەم نییە لەبەرئەوەی ڕەنگە زۆرترین دیارکەوتنم هەبێ وەکو پسپۆڕێکی بواری دەروونی بۆیە ڕەنگە من ئەو گرفتەم بۆ دروست نەبێتن چونکە زیاتر لەسەر شاشەکان دەبینرێم. واتە ئەتوانی کۆنترۆڵی بکەی یاخود خەڵک پرسیارت لێ ناکا و مداخەلەت ناکا؟ دووبارەیە مەسەلەن جاری یەکەم و دووەم و سێیەم و لەوانەیە 200 و 300 و یانی زۆر لەمێژە ڕەنگە بەڵام ئەگەر گەنجێک بی بنمونە ئێستا باسی کرد تەوان تەدەخول دەبێت لەو مەرحەلەی کە تۆ یەکەم جارت بێ یا مەسەلەن وەکو گەنجێک بێ قسە لەسەر بابەتێک بکەی خەڵک پرسیار بۆ دەکا بۆچی دەچی؟ و بۆچی ئەمە لەبەر دەگرن؟ دەبا ئەمە بچینە ناو گفتوگۆکە باش نیە کاک تەنیا لە خۆشتەوە دەست پێکەم ئەتوانین چۆن هەڵقورتانن پێناسە بکەین لە ناو کۆمەڵگەی کوردیە چۆن وەسف ئەکرێ؟ تەبعەن تەدەخول کردن ئێستا لە هەرێمی کوردستان باشە من نامەوێت قسە لەسەر دەرەوەی هەرێمی کوردستان بکەم بۆ لەبەرەوەی ئەو واقع ئێمە تێدا دەژین تەوان دەبی بەیەکەوە بیبەستین تەدەخول کردن لە کۆمەڵگەی ئێمەدا هەیە وجودی هەیە واتە دیاردەیە حاڵەت نییە بۆچی حاڵەت نییە بۆچی دیاردەیە با پرسیارە بکەم تەبعەن ئێمە هەستی پێ دەکەین بە ئاشکرا واتە ئیشاعە نییە یان دیعایە نییە تەنها ببیستین بەڵکو دەبینین ڕۆژانە خۆمان تەدەخول تەدەخولمان بەرامبەر دەکرێت یان خۆشمان خودی خۆشمان تەدەخول دەکەین تەبعەن ئەو تەدەخولە تەدەخولێکی ناتەندروستە و زۆر جار کاریگەری ڕاستەخۆ لەسەر دەروونی ئەو کەسە دروست دەکات. تۆ چۆن پێناسەی ئەکەی من؟ بەڵێ پێناسەکردن وەکو پێناسەکردن یان بڵێین وەکو دەستەواژەیەک کە چۆن دەتوانین بڵێین بریتییە لەو هەڵوێستە نەرێنییەی کە لایەنی بەرامبەر بەرامبەر تۆ دەری دەبڕێ کە وا لێ دەکات تووشی حاڵەتێکی خراپی دەروونی بکات یان گرفتێکی دەروونی بۆ دروست بکات. بە نموونە کاتێک کەسێک کە تەدەخولی کەسێک دەکات پرسیاری لێ دەکات تۆ بۆچی ئەو جلەت لەبەرە؟ تەبعەن ئەو کەسە ئەو وەڵام دەداتەوە من حەزم لەو جلەیە و حەزیشم لەو ڕەنگەیە خۆم ویستوومە شتێکی کەسیە بەڵام ئەو پێی وایە ئەو جلە جوان نیە بۆ تەمەنی تۆ جلی سوور یان شین یان مۆ جوان نیە پێویست وایە جلێک لەبەر بکەیت. مەبەست ئەوە بوو ئەو کەسە جواب ئەیاتەوە. بەڵێ تەبعەن باشە خۆی ئیستیجابەی دەبێ. کاک ئاکۆ جوابدانەوەی تاکەکان جوابدانەوەی گەنجەکان بۆ ئەو خۆ هەڵقورتاندنانە چۆنە چ کاریگەریەکی هەیە ئایا ئەبێ جواب بدەنەوە یاخود سنووریان بۆ دیاری بکەن؟ بەڵێ دیارە ئەمەش بە پێی کەسەکان کەوتووە ئەوانەی کە خۆ هەڵقورتاندنیان بەرامبەر دەکرێت ئەگەر کەسەکە کەسەکی بەهێز بی دەتوانی مستەوای خۆ هەڵقورتاندنەکە ڕابگریت ئاستەکەی ڕابگریت بەنمونە کاتێک کەسێک لە مستەوای یەکەم مراقەبەی من دەکات چ لە ئیشکردن بێ چ لە چوونە دەرەوە بێ لە هەڵوێستی خێزانی بێ من ئەگەر بەهێز بم دەتوانم لەوێ ڕاگرم لێ نەگەڕێم تەداخولی ئەوە بکا کە ئایا من چی دەخۆم چی لەبەر دەکەم ڕاتبەکەم چەندە تەمەنم چەندە من دەتوانم خۆم ڕێگەی پێ نەدەم بۆیە ئەو کەسانەی زۆرترین خۆهەڵقورتاندنیان بەرامبەر بە چ دەکرێ. شێوەیەک ئەتوانین ڕێگەیان پێ نەین؟ بەڵێ ئەمە دەکەوتە سەر بەهێزی و بێهێزی کەسەکە ئەگەر من لە هەموو هەڵوێستەکان پرس بە خەڵکی تر بکەم نەتوانم خۆم قەرار دەم لەو خۆم خاوەنی بڕیار نەبم ئەو کاتە خەڵک زیاتر دێتە ناو ژیانمەوە من بچم پرس بە کەسێ بکەم بۆ ئەوەی بتوانم شتێ بکڕم یا مەسەلەن ئیشێ بدۆزم یا بتوانم جۆرە جلێ تازە بکڕم کەسێک لەگەڵ خۆم بەمە بازاڕ بێگومان ئەو کەسە زیاتر تەداخول دەکات. زۆر باشە گوڵان خان تۆ باسی ئەوەو کرد کە ئەمڕۆ خۆیان هەڵقورتانوە لە تۆ باشە پێویستە گەنجان چۆن بەرپەچی ئەوە بەنەوە وە خۆت ئەمڕۆ چۆن بەرپەچی ئەو بابەتەو دایەوە؟ پێویستە کە کاتێک پرست لێ ئەکەن یان تەداخولی ژیانت ئەکەن بە تەنیا دوو وشەی کورت وەڵامیان بەیتەوە و قەتعی کەیت یانی زۆر لەسەری نەڕۆی. زۆر لەسەری نەڕۆی تەواو وشەکە یانی چییە؟ بۆ نموونە پرسیارێکا بۆ ئەوە لەبەر کردووە تەواو حەزی خۆمە ئەوە حەزی خۆمە پێویست ناکا کەسێک تەداخولی حەزی من بکات یانی ئەوە ژیانی منە چ پێویستە کا کەسێکی کە تەداخولی ژیانی من بکا. هاژین خان ئەم خۆ هەڵقورتاندنە متمانەی گەنج لەناوە با یاخود چۆنە کاریگەریەکەی؟ حەز دەکەم لە خۆمەوە دەست پێ بکەم کە بەسەر خۆم هاتیە لە تەمەن و لە بار و یان برێن لە تەمەنی خۆم نەمتوانی خوێندن تەواو بکەم بەو دوای گەڕامەوە خوێندن کە ئێستا دواهەمین قۆناغی زانکۆمە. ڕۆژانە زۆر ڕووبەڕووی ئەو پرسیارەی دەبمەوە ئەو تەدەخولەی دەمەوە کە بە من دەڵێن بۆچی گەڕایەوە خوێندن؟ بۆچیتە بەو تەمەنە؟ باشە لێ بۆچی وازی بۆچیتە بەو تەمەنە؟ بۆچیتە بەو تەمەنە؟ باشە بیمە ئەگەر وازم لێ یەک یەکەم جار وت یانی بەهۆی خۆ هەڵقورتاندنەوە وازت لە خوێندن هێناوە؟ من نەخێر ئەی. من لە بارودۆخی برێ لە تەمەنی خۆم نەمتوانی خوێندن تەواو بکەم بەهۆی بارودۆخی خۆمەوە کە ئێستا گەڕایمەوە خوێندن زۆر ڕووبەڕووی ئەو پرسیارە دەبمەوە بۆچی گەڕایتەوە خوێندن؟ بۆچی بەو تەمەنەی؟ بۆچیتە؟ زۆر ڕووبەڕووی ئەو پرسیارانە دەبمەوە. بەڵام لێرەدا دەبی ئەتوو ئیڕادەت بە قوەت بی، ئیمانت بە هەدەفەکەت هەبی، ئەگەر ئیمانت بە هەدەفەکەی خۆت هەبی و باوەڕت بەو هەدەفەی هەبی کە ئەو ڕێیەی گرتیتە بەر، تەبعەن گوێ نادەیە ئەوانە. باشە کاک ئاکۆ زۆر جار خەڵک هەیە بە هەموو هێزی خۆی تەداخول لە ژیانی کەسی بەرامبەر ئەکات. باشە بە نای ئامۆژگاریش ئەم شتاکە بەڕاست ئەمە ئامۆژگاری کردنە یان تۆ چۆن ناوی ئەنێ دیاری؟ بەڵێ ئێمەش دەتوانین پۆلێنی بکەین ئەگەر هاتوو ئەو تەداخول کردنە ئەو خۆهەڵقورتانە لە ئاستی خێزان بوو دەتوانین برێن جیاوازیەکی هەیە هەندێک جار بە شێوەیەکی ئەرێی هەیە بەنمونە کاتێک باوکێک تەمەنی گەورەیە. ئیش لەسەر کوڕەکەی ئەکا بۆ ئەوەی مەسەلەن بە ڕێگەیەکی باشی داببا، هەندێک جار گەنجەکە بۆ خۆی بە خۆهەڵقورتاندنی تێدەگا. جا بۆیە لە ئاستی خێزان هەندێک جار بە ئەرێیش دەشێتەوە بەسەر کەسەکە، بەڵام کەسەکە بە تایبەتی لە تەمەنی موراهەقە زۆر جار بە تەداخولی تێدەگا، یانی بەرپەرچی ئەو کردارە داتەوە، کەچی کەی وا نییە، بەڵام کێشەکە لەوەیە ئەوانەی کە لاوازن زیاتر هەتا بە تایبەتی لە کاتی زەواجدا فترەی هەرزەکاریە ئەوانەی کە لاوازن زیاتر خۆهەڵقورتاندنیان بەرامبەر بە دەکرێت بۆیە لە خێزاندا ئەمە هەندێک جار بە ئەرێی دەشێتەوە لەبەر ئەوەی ئەو کەسە کە دەیەوێت کارێک بکە بەنمونە خەڵک هەیە بیستومە و زانیومە لە دەوروبەرمان هەیە ویستویەتی لە یەکێک لە بوارەکانی خوێندن بخوێنێ دەرەجەکەی زۆر لەوە بەرزتر بووە نمرەیەک زۆر بەرز هێناوە بەڵام کابرا حەزەکە لە بوارێکی فەنی ئیش ئەمە نمونەیە حەزەکە مەسەلەن لە بواری ڕاگەیاندن ئیش کە کەچکەی مەسەلەن باوکی دایکی ڕێگەی بۆ خۆش دەکەن بڕوا لە بوارێکی تر ئیش کە. باشە کاک تەنیا کاک ئاکۆ باسی خێزانی کرد کە خێزانەکان لەبەر چاکەی مناڵەکانیانە یاخود گەنجەکانە کە خۆیان هەڵەقورتێنن لە ژیانیانە بەڵام ئێمە زۆر کاتێ بینین ئەو کەسە مەسەن ئەو کوڕە ئەو کچە لەو خێزانەیە تەمەنێکیشی مەسەلەن گەنجێکی باڵغە و ئەقڵی بە هەموو شتێکە شتێ بەڵام دیسان مداخلەی ژیانی ئەکەن ئەوە چۆن لێکەیتەوە؟ بەڵێ تەبعەن لە کۆمەڵگەی ئێمە مداخلە کردن نییە هەندێک شت هەیە پێ پێی دەگوترێت ئامۆژگاری ئەگەر هاتوو ئامۆژگاریەکەی نەکرد سزا دەدرێت سزایەکەی چییە جەستەیە با ئەمە لێرەوە دەست پێ بکەین ئایا خۆی ئامۆژگاری دەستەواژەیەک یا مستەلاحێکی تەندروستە نا تۆ دەتوانانی زەربێکی لێ بدەیت تەندروست نییە بە تایبەتی بۆ تەمەنی هەرزەکاری تەنانەت بۆ تەمەنی گەنجەکانیش ئێمە لە بڕی ئەو لە عیلمی نەفس دەستەواژێکی ترمان هەیە ڕێنمایی کردن تۆ کاتێک کە دەبینی هەرزەکارەکەت یان گەنجەکەت هەڵەیەک دەکاتن تۆ دەتوانانی ڕێنمایی بکەی ڕێنمایەکان چیە چۆن ڕێنمایی دەکەی ئەم کاری تۆ کردوتە هەڵەیە بۆچی هەڵەیە لەبەر مەسەلەن هۆکارەکەی پێ دەڵێ لەبەر ئەمە و ئەمە و ئەمە ئەگەر وات کردبا ئەو ڕێگایەت هەڵبژاردە ئەمە باشتر دەبوو سەرکەوتووتر دەبوو. کەواتە ئەوە ئەو تەدەخول کردنە ئەو تەدەخول کردنە بە ڕێنمایی بێ شتێکی باشە بەڵام دیسان تەدەخول کردن دەکرێت بیکەین بە دوو بەش بەشێکیان کە تایبەتە بە ڕێنمایی کردن ئەمە شتێکی باشە نمونە کاتێک کە تۆ هەڵەیەک دەکەی هەرزەکارێک دایک و باوکەکە تەدەخولی دەکا بەڵام بە شێوەیەکی ڕێنمایی ئەگەر دەرفەتی پێ بەڵام شێوەیەکی تر هەیە تەدەخول کردن تەدەخول کردن لە جەستەی مرۆڤ لایەنی پەسرێزەکەی لایەن جەستەی ئەمەیان ترسناکە تەبعەن لە کۆمەڵگەی ئێمە زۆرە ئەو زۆر باشە دوا سەر ئەو وردەکاریە بەنمونە من ئەگەر تەواوی کەم باشترە باشە دەرفەت تۆ ئەو تەدەخولکردنە زۆر دەبی بۆچی جێت گەورەیە بۆچی دەوت گەورەیە بۆچی مەسەلەن دەستەکانت گەورەیە بۆچی بەشت درێژە بۆچی بەشت کورت ئا ناو ناتۆری لێدە ئەمە زۆرەکە لە تەدەخولکردن ئەمەیان زۆر ترسناکە بەڕاست خۆ لە کاتێکا کە ئەوە لە ژێر دەست کۆنترۆڵی خۆتان نییە. ئەمە شتێکی شەخسیە کەسیە ناکرێت و من ناکرێت پرسیار لە جەنابت بکەم بە نمونە بۆچی بەژنت وایە چونکە ئەگەر پرسیاری ئەوەت لێ بکەم کە بۆچی بەژنت کورتە یان درێژە تۆ هەستت بە کەمی کرد تەوان تووشی حاڵەتی خراپی دەروونی دەبی. زۆر چاکە گوڵان خان هەموو تەداخول کردنێک بەڕاستی خراپە؟ بەڕای من نا هەموو تەداخول کردنێک خراپ نییە بۆ نمونە گەنجێک لە تەمەنی باڵقیایە بڕیارێک ئەیات ئەم بڕیارە هەڵەیە بەڵام کەسە گەورەکانی ئەزانن کە ئەمە هەڵەیە خۆی نازانێت تەداخولی ئەکەن ئەو لەلایەن خۆیەوە پێی ناخۆشە بەڵام لەسەر زەرەری ئەو نین بۆ باشی کەسەکەیە ناکرێت بڵێی هەموو جۆرە تەداخولێک هەڵەیە. باشە تۆ وەکو خۆت چۆن ئامۆژگاری و خۆهەڵقورتانن لە ژیانی تایبەتی تۆیا جیا ئەکەیتەوە وەک خۆت؟ ئەزانی چۆنە ئامۆژگاری کردن ئەتوانی بە شێوەی ئامۆژگاری دەریبڕیت نەوەکو بە شێوەی بڵێین تەداخول کردن تەداخول کردن جیایە تەداخول کردن بۆ نمونە ئێستا بۆ نمونە ئەگەر ئێستا مەسەلەن دایکت شتێکت پێ بڵێ مەسەلەن چۆن ئەزانی کە ئەوە تەداخلە یاخود ئامۆژگاریە یاخود وەکو کاک تەنیا وتی ڕێنماییە؟ ئەکەوێتە سەر بیرکردنەوەی خۆم یانی من خۆم کەسێکم تا چەند بیرکردنەوەم باشە تا چەند ئەتوانم بزانم ئەمە ئامۆژگاری یان ئەمە تەداخول کردنە چونکە دیارە بە جدی شتەکان دیارە کە کەسێک تەداخول دەکات لە زۆر شتی ورد دەکۆڵێتەوە بەڵام ئامۆژگاری کردن یعنی ئەتوانیت بە شێوازێک بیڵێی کە هەست بکری ئامۆژگاریە. زۆر باشە. ئێمە بۆچوونی کۆمەڵێک گەنجی ترمان وەرگرتووە لەسەر ئەوەی بزانین ناخۆشترین خۆهەڵقورتاندن لە ژیانی ئەوانە چییە. ئەچین ئەیبینین و ئەگەڕێینەوە. تۆ وەکو گەنجێک ناخۆشترین خۆهەڵقورتاندن لە ژیانی تۆ چی بووە؟ بە گشتی ئێستا خۆ هەڵقورتاندن بۆتە شتێکی باو ناو خەڵکە ئەوە نەماوە ئێستا خەڵک جاران شتەکان دیاری بوو تەداخلیان کرد ئێستا تەداخل. هەموو شتی ئەکەن لە جلە لە هەڵسوکەوتە لە تەنانەت ژیانە لە خواردنە هەموو شتێ تەداخول ئەکەن. ناخۆشترینیان چی بووە ئەوەی کە بە تۆ وتراوە؟ نا شت زۆرە زۆرە بەڵام ئێستا ناتوانێت بۆ بەسیترین شتیان کە ئێستا نۆرماڵ بۆتە شتەکە بۆتە عام ئەو جلت بۆ لەبەرایە بۆ ڕەنگی وایە ئێستا وای لێ تەداخول چەند کێشەی تریش ئەکەن کە بۆتە ناو خێزانیەکانیشەوە بۆ ژیان دواتە بۆ ناگەڕێی بۆ گەشت ناکەی بۆ این ناکەی بۆ زەواج ناکەی ئەمانە هەمووی. ناخۆش نییە یانی لەو کاتانەیا کەسێک خۆی هەڵەقورتێنێ لە ژیانێ؟ چۆن ناخۆش نیە من ژیان تایبەت خۆمە. خۆهەڵقورتاندنەکان زۆرن لەبەرئەوەی من ئافرەتم لە وڵاتێکی شاین وەکو کوردستان زیاتر تەداخول ئەکرێ بەڵام بۆی بڵێم ناخۆشترین نا هەمووی وەکو یەکە تەقریبەن یەکێک لەوانەوە بوو کە من حەزم لە بەشی هونەرە جوانەکان بوو لەبەر خۆڵقورتاندنی خێزانەکەم ئەوەش هەر خۆڵقورتاندنە نەمتوانی چۆن بەشێکی کەوە بەشێکی زانستی زیاتر لە کاتێکا من بە ئێستەشەوە حەزم لەو بەشەیە کە خۆم نەچووم و تەواوم نەکرد خۆڵ قورتان زۆرە ڕەفیقە خەڵکە لە جلە خۆی لە قورتێنێ لە ئیشکردنە خۆی لە قورتێنێ من کارمەندم ئیشەکەم یعنی خێزانی خۆم ڕێگەیان پێیاوم کەس بۆی نییە خۆی هەڵقورتێنە لە ژیانی منە بڵێەوە باشیانەوە خراپە لەبەرەوەی من خێزانی خۆم ئەویان پێ باشە تەسەورەکەم وردە وردە باشتریش بێ خۆڵ قورتان نەکەم بێتەوە لەبەرەوەی جاران خزمێکی زۆر زۆر دووریش لەوانەیە نەیهێشتایە شتێکی باش بکەیت باش من باسی شتی باش ئەکەم لە ئەگینا لە شتی خراپە ئەگەر خۆ هەڵقورتانیش بێ لەوانەیە لە دڵسۆزیا بێ بەڵام هەنێ شتی باشە پێویست ناکات تۆ ڕای خۆتی لەسەر بڵێ ئەگەر ڕایان وەرنەگرتبی. زۆر پرسیار هەیە کە بەڕاستی یانی تەدەخولە تۆ بسڵمانی تۆ بسڵمان نیت تۆ شیعەی تۆ سوننەیت ئەوە بەلامەوە زۆر تەدەخولە زۆر شتێکی شەخسیە کەس بۆی نییە پرسیار بکە بەو شتە. کامیان زۆر دڵی شکانووی؟ زۆر نیگەرانی کردووی؟ زۆربەکەی کە بۆ زمانی سۆرانیەکەت زۆر بە قوەت نیە وا ئەزانن کە ئەگەر کەسێک سۆرانیەکەی بە قوەت نەبێت مەعنای ئەوەیە کە کورد نیە نەخێر وا نیە یانی کوردی زۆر زمانی جیاوازە سۆرانی هەیە لوڕی هەیە بادینانی هەیە ئیتر ئەوە بەلامە زۆر ناخۆش بوو شتێکی شەخسیە یانی. ئەوە ڕای گەنجەکانمان بوو شاباز بە ئەڵێم با ئێمەش تۆزێک تەداخول بکەین. یاڵا دە با دەست پێ بکەین. کاک ئاکۆ ناخۆشترین تەداخول چی بووە لە ژیانتا؟ یاخود تەداخولێک کە زۆر ناخۆشە و ڕۆژانە ڕووبەڕووتە بێتەوە؟ بەڵێ دیارە ئەو تەداخولانەی کە ڕۆژانە دەکرێن بەشێکیان ناخۆشن بەڵام دەکرێ لە ئاستەکان جیایان بکەینەوە بەنونە کاتێک کەسێک لە دوورەوە چاودێری من دەکا ئەوە جۆرەکە لە تەداخول بەڵام شتێکی دەتوان بڵێم ئاساییە بە تایبەتی من ئاگاداری نیمە بەڵام کاتێک دێ ڕاستەوخۆ تەداخول دەکا پێم دەڵێ بۆ ئەوە لەبەر دەکەی بۆ ئەوە دەخۆی بۆ ئەوە دەکڕی بۆ بۆ شوێنە سەفەرەکەی مەسەلەن لەو حاڵەتەیە ناخۆشیەکە قوڵتر دەبێتەوە لەگەر ئەوەی تەداخولەکە لە ئاستێکی بەرزترە جا لەوە ناخۆشترەوەیە ناخۆشترین ئەو کێشانەی کە مەسەلەن ئەو تەداخولانەی کە ڕۆژانە تووشی دەبی ڕەفیقێکت دەبین پێت دەڵێ بۆ ئەو سەیارەت پێیە مەسەلەن بۆ ئەو جلەت لەبەر کردووە لێت نایەت ئەوە لەبەرکەی باشە بۆ قژت وا تاشیوە مەسەلەن بۆ سەکسوکت داناوە بۆ سمێڵت ناتراشی ئەوانەی کە زیاتر پەیوەندی بە جەستەوە هەیە ئینسان زووتر تووشی هەڵچوون دەبی لەگەڵی ئەوانە ڕۆژانە ناخۆشە ڕووبەڕوو دەبێتەوە. خۆ شتێکی تریش هەیە دیمەن بۆ نموونە زۆر کەسمان بینیوە لە تۆڕە کۆمەڵاتیەکان زۆر تەداخول دەکرێت یان زۆر شتی پێ وترێ بۆ ئاواکەین بۆ وا ناکەی کاتێک ئەم کەسە ڕوونکردنەوەی بڵاوەکاتەوە ئەڵێ من ژیانی تایبەتی خۆمە ئەبینین بەر شاڵاوێک لە ناو ئەوەنەی تر تەداخولەکەن ئەوەنەی تر قسەی ناخۆشی پێ ئەڵێن. لێرەشا پرسیار دروست ئەبێ ناتوانین بڵێین هەندێک لەو کەسانەی کە تەداخول لە ژیانی خەڵکەکەن و خۆیان هەڵەقورتێن لە ژیانی بەرامبەر نەخۆشی دەروونیان هەیە یان گرفتی دەروونیان هەیە؟ پرسیارێکی جوانت کرد ئایا ئەوانەی کە تەدەخول دەکەن ئایا نەخۆشن یان گرفتی دەروونیان هەیە؟ ئا پرسیارەکەی منیش ئەوەیە. بەڵێ پرسیارەکە جوانە بەڵام با بێین بیر لەوە بکەینەوە ئایا تەدەخولەکە ڕێژەی چەندە؟ بە نموونە ئایا ئەو کەسە بە بەردەوام تەدەخول دەکا؟ مەسەلەن ڕۆژانە لەوانەیە لە 10 جار زیاتر تەدەخولی خەڵک دەکا یان بەردەوام وەکو پیشەی لێ هات تەبعەن ئەگەر وەکو پیشەی لێ هات بوو بەردەوام تەدەخولی کرد دەکرێت بڵێن ئەمە نیشانەی نەخۆشیەکە نەک نەخۆشیە چونکە ئێمە کۆمەڵێک نەخۆشیمان هەیە ئەگەر بێ نەخۆشیەکان باس بکەین هەر بەشێک لەو نەخۆشیانە یەکێک لە نیشانەکانیان تەدەخولکردنی کاروباری خەڵکیە بەڵام ئەگەر هاتوو مەسەلەن نیشانەی نەخۆشیەکە نەبوو تەدەخولەکە ڕێژەی کەم بوو مەسەلەن ڕۆژانە جارێک بوو یان دوو جار بوو یان هەفتانە جارێک بوو تەبعەن ئەوە گرفتی دەروونە خودی خۆی. ئەوجا ڕەنگە ئێستا پرسیارەکە لەوەوە دەست پێ بکەم بۆچی ئەو کەسە تەدەخول دەکات؟ ئا من وەڵامەکەم وەرگرت باشە وڵام خان تۆ بە چی ئەزانی زۆر جار ئەو کەسانەی کە تەداخول لە ژیانی تۆیا ئەکەن تۆ چۆن ئەیان بینی بە چ چاوێک سەیریان ئەکەی؟ ئەزانی چۆنە کۆمەڵێک تەداخول هەیە لەوانەیە لە خۆشەویستی کەسێک بێ بۆ کەسێکی کە و لەوانەیە کۆمەڵە تەداخولێک هەبێ کە. کێن ئەوانەی کە لە خۆشەویستیا تەداخولی ژیانی. بۆ نمونە لەوانەیە ڕەگەزی بەرامبەر تەداخولی کەسی بەرامبەری بکات لەبەروی کە خۆشەوێ بەڵام ئەمە لەوانەیە شتێک لەلای کەسەکەی کە دروست بکات بێزاری بکا و لەوانەیە کۆمەڵێک تەداخول هەیە لە چۆن ئەڵێی لە بوغزی ناو کەسایەتی ئەو شەخسە بێت یانی لە ڕقا بێت یان ڕقی لە کەسێک هەڵگرتبێت تەداخولی ئەکات ئەیەوێت بریناری بکات ئەتوانین بڵێن تەداخول کردن هەم نەخۆشیە هەم بووشە بە عادەت. باشە هاوژین خان ئێمە ئێستا زیاتر باسی ئەو تەداخولانەمان کرد کە مەسەلەن لەلایەن خێزانەوە یاخود کەسە نزیکەکانمانەوە بەڵام زۆر جار تەداخول ئەکرێین هەتا تەنانەت کە لەناو تەکسیاین باشە ئەوە هۆکارەکەی چیە ئایا تەداخول وەکو کولتورێکی لێ هاتووە یاخود چیە؟ بەڵێ بەڕاستی تەداخول وەکو کەلتوری لێ هاتووە لە پێشتریش باسمان کرد مەرج نییە هەر لە وڵاتی ئێمە لە کوردستاندا تەداخول هەبی لە هەموو شوێنێک تەداخول هەیە بەڵام جیاوازە مەسەن لە وڵاتێک لە بۆ وڵاتێک جیاوازە بەڵێ تەداخولەکان زۆر زۆر ناخۆشە بە تایبەتی ئەو تەداخولانەی کە پەیوەندی بە شەخسیەتی تووەیە بە کەسایەتیتەوە و پەیوەندی بە جەستەتەوەیە. باشە ئەو تەداخول کردنە کە ئەڵێن وەکو کلتوری لێ هاتووە لە کوێوە چۆن هات کە وەکو کلتوری لێ هات؟ بەڕای من وەکو مامۆستاش باسی کرد بەعزێکی نەخۆشیە و بەعزێکیشی لە خۆشەویستیە مەسەلەن بۆ نمونە تەدەخولی دایک و باوک ئەوەیان لە خۆشەویستیە تەدەخولی کەسی بەرامبەرت ڕەنگە خۆشتی بوێ ئەوەیان لە خۆشەویستیە تەدەخولیش هەیە کۆمەڵ یعنی کەسە کە هیچ پەیوەندیی بە تووە نیە تەداخولت دەکاتن ئەوەیان ناخۆشە. بۆیە گەر پرسیار بکەی شتێکی باشە بە نمونە مەسەلەن تۆ لەگەڵ بەرامبەرەکەت پرسیاری لێ دەکەی پێی دەڵێی حەزم لێیە مەسەلەن تەدەخولی ئیشەکەم بکەی مەسەلەن پێشنیارت چییە؟ ئەوە پێی ناڵێن ڕێنمایی یان بۆچوون وەرگرتن؟ ئەوە بۆچوونە بەڵام ئەوەش تەدەخول دەکە بە نمونە مەسەلەن نەک تەدەخول کردنەکە چۆنە خۆت ڕێگەی پێ دەدەی ڕێگەی پێ دەدەی لە ژیانی ئەو تەدەخول کەی بە نمونە من پرسیار لە جەنابت دەکەم هاوڕێتم یان کەسێکی نزیکترم یانی پرسیار لێ دەکەم من چۆنم وەرە تەدەخولم بکە مەسەلەن پێم دەڵێت وای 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 ئەو سیفەتەکە لە ڕووی جەستەیەوەش وای وای ئەمە تەدەخولێکی تەندروستە بۆ لەبەر خۆم داوام کردیە باشە بەڵام ئەگەر خۆم داوام نەکرد ئەتۆ هاتی بە منت گوت یەک دوو سێ چار پێنج شەش ئەوە تۆی ئەوە ڕاستی ئەو حاڵەتە ناکاتە خەتەرە ئەوەش ترسناکە. ئەتوو متمانەت بە خۆت نییە ئەوە ترسناکە. ئەوە مانای ئەوەش نییە توو متمانەت بە خۆت نییە کە پرس لە هاوڕێیەکەت دەکەی وەرە مەسەلەن چۆنم ئەمڕۆ چۆن دەرچوویمە یان کامە بەش لە کۆلیژەکە هەڵبژێرم یان ئەو کارێک کە دەیکەم مەسەلەن وەرە ڕێنماییم بکە چی بکەم چی نەکەم. بەس ئەوە ناچێتە قاڵبی ڕێنماییەوە چونکە من داوا لەو کەسە ئەکەم. من داوام لێ نەکردووە ڕێنماییم بکە من پێی دەڵێم مەسەلەن وەرە تەدەخولم بکە. خواستی خۆت. نا نا با جیاوە ڕێنمایی چۆنە مەسەلەن ڕێنمایی بکە مەسەلەن من دانیشتیمە مەسەلەن پڕۆژەیەکم هەیە باشە لەو پرۆژەیە مەسەلەن پێم خۆشە کۆمەڵێک کەس دابنیشن بەیەکەوە کاکە من ئەو پرۆژەیەم هەیە وەرە بزانم ئێوە ڕەیتان چیە لەسەری ئەوانیش پێم دەڵێن ڕەی خۆیان دەدەن بۆچونی خۆیان باشە بەڵام ئەو تەدەخولەیە کە من باس دەکەم مەسەلەن تەدەخولەکە تەندروستەکە ئەوەیە خۆم داوای دەکەم تەدەخولم بکە ئەمە حەزم لێ مەسەلەن زۆر باشە باشە حەزم لێ ئەوە بکەمەوە بەس یەک شتی وەرە تر هەیە. هەموو شتە ناشرینەکانم پێ بڵێ کە من جوانە جوانە ئەوە کەلتوری حساب بکەیت تەدەخولی کەلتوری باشە. هەموو شتە کاک ناشرینەکانم پێ بڵێ وایە. ئەوە ڕێنمایی نییە بەس هەموو شتە ناشرینەکان و هەموو شتە جوانەکانیشم پێ بڵێ تەواو ئەو زۆر زۆر تەدەخولە خۆم داوام کردووە. وایە. کاک ئاکۆ تۆ لەوێوە دانیشتووی بێدەنگ ڕای تۆ چییە؟ واتە بە ڕای تۆش ئەوەیە کە خۆت پێڵێی فەرموو تەداخولم بکە یاخود داوای ڕێنمایی کردنە؟ بەڵێ دیارە ڕێنمایش بۆ خۆی زانستێکی قوڵە لە دەروونزانی و پەروەردەیە. ڕێنمایی ئەگەر لە خێزان بکرێ دەکرێ برێن ڕێنماییەکی موباشرە بەڵام نا ئەکادیمیە، ڕێنماییەکی نازانستیە. بەڵام ڕێنمایە زانستیەکە ئەوەیە تۆ خۆت داوا لە کەسی پسپۆڕەکەی. بە نمونە من کاتێک گرفتێکم هەیە دەڕۆمە لای کەسێکی ڕێنمایی کار کە کابرا پسپۆرە لە بواری ڕێنمایی ئەوەیان جیاوازە بەڵام کاتێک پرسیار لە ڕەفیقێکی خۆمەکە مەسەن ڕێنماییم بکە بۆ سەفەرکردن بۆ شوێنێک ئەوەیان دەکرێتە سەرەوەی بواری ئامۆژگاری و گۆڕینەوەی زانیاریەکان جا لەبەر ئەوە ڕێنمایی ئەگەر ناو خێزان بکرێ بە شتێکی نائەکادیمی ئەکرێ ئەو کەسانە لە ڕێی شارەزای ژیانی خۆیانەوە ڕێنمایی مناڵەکانیان ئەکەن. ڕێنمایی گەنجەکانیان ئەکەن بۆیە پێم وایە. تەداخل کردن لە ڕێنمایی کردن یانی ڕێنمایی کردن لە کەسی بەرامبەر کاتێک دەبتە تەداخلێکی جدی و خراپ بەسەر کەسەکە ئەوەیە کە کەسەکە خۆی ڕێگەی پێ بدات. زۆر باشە زۆر جا گوڵان خان ئەبینی خەڵک هەیە یان کەسێ گەنج هەیە خۆی متمانی بەخۆی نییە باشە خۆی کەسێکی ڕووخاوە کەسێکیش خۆی هەڵەقورتێنێ لە شتێکی ئەوە ئیتر ئەونەی تر ئەمە نابێتە ڕووخاندنی ئەو بەڕاستی؟ بە تەئکید دەبێتە ڕووخاندن زۆر زۆریش نەکەم چونکە تۆ ببینە کەسێک کە بۆ خۆی ڕووخاوە هەوڵ بە بەرزی کەرەوە هەوڵ بە ئەو ڕووخانەی چاک کەرەوە دروستی کەرەوە بناغەیەکی بە قوتی بۆ دانێ نەک بچی تەداخولی بکەی ئەوەنەی کە وێرانی بکەیت. پرسیارەکە لەوەیە بۆ نمونە کەسێک ئەیەوێ کارێ بکا ئەبێ بە فەرمانبەر یان کارمەندێکی بەسیط لە شوێنێکا ئیشەکا ئەوە چەند ساڵە لەوانەیە ئیشی دەست نەکەوتبێ خێرا کەسێکی تر بۆی زینوە بێت ئەڵێ ئەرێ ئەو ئیشە ئەیکەی ئەرێ بۆ ئەیکەی یانی ئەمەش جۆرە لە جۆرەکان کێشە بۆ بۆ گەنجەکە دروست لەوانەیە خۆشەویستی خۆی یان حەزی بۆ ئەو ئەو ئیشە کە ئەیکات لە دەستی بات بۆچی لەوانەیە بڵێ من ئەم ئیشاکەم لەوانەیە ئاستێکی باشی نەبێ من ئەم ئیشە بۆ ئەکەم ڕاستەوخۆ ئەیڕوخێنێت ئەو شخصە لە ناخە ئەڕوخێنێ بەڵام یانی ئەگەر کەسێک بەهێز بێت ئەو قسانە نابێت تەئسیری تێ بکات. باشە کاک تەنیا ئێمە خۆمان لە کۆمەڵگەی خۆمانا زۆر ئاگادارین لەوانەیە چەنەها خێزان هەڵوەشابێتەوە لەسەر تەداخول کردن کە مەسەلەن خەسوویەتی دشێتی نازام چیەتی هەموو مداخلەی ژیانیان ئەکەن و ئەبێتە هۆی لێکترازانی ئەو خێزانە ئەوە چۆن لێکەیەتەوە؟ بەس پێش ئەوەی وەڵام بەیتەوە با منیش تەداخول لێ بکەم دەو شەربەتە بخۆم. بۆ نایخۆن؟ خۆی بەر لەوەی پرسیارەکەی جەنابت وەڵام بدەمەوە تەوان شتێکی جوانی وت جان بەسەرنج دەبێتە هۆی ئەو حاڵەتانەی کە تەداخول کردنە لە ژیانی کەسێکی تر دەبێتە هۆی داڕوخانی دەروونی باشە واتە کە من تەدەخولم کرد بەڵام تەدەخولەکەم سلبی بوو تاوان ڕاستەخۆ کاریگەری لەسەر دەروونی کەسەکە دروست دەکە دەبێتە هۆی داڕوخانی دەروون باشە کاتێک کەسەکە تووشی داڕوخانی دەروونی بوو چ نیشانەیەکی لێ بەدیار دەکەوێت بەنمونە تووشی ناگونجاندنی کۆمەڵایەتی دەبێت واتە حەز ناکات تەکەیف بکە لەگەڵ دەوروبەری بۆ لەبەر ئەوەی لە مێشکی ئەو وا بیر دەکاتەوە کە هەموو کەسێک هەموو کەسێک ئەگەر بچێتە دەرەوە تەدەخولی ژیانی دەکاتن بۆیە ناچار دەبێتن تێکەڵ بە کۆمەڵگا نەبێت ئەو حاڵ حاڵەتی دووەم تووشی خەمۆکی دەبێت ئەو کەسە باشە تەبعەن کە تەکەیفی نەکرد نەگونجا لەگەڵ دەوروبەر نەچە دەرەوە وای لێ دێت چی لێ دێت خەمۆک دەبێت کاتێک کە خەمۆک بوو لە ماڵەوە دادەنیشێت کاتێک کە لە ماڵەوە دانیشت تەوان ئەو کارە هەیەتی تەوان ئەو کارە هەیەتی لە دەستی دەدات باشە بزانە ینی زیانی تەدەخولی تەدەخولێکی ناتەندروست چییە؟ دەبێتە هۆی داڕوخانی دەرونی واروها دەبێتە هۆی خەمۆکی واروها دەبێتە هۆی ئەوەی کە نەتوانێت تەکەیف بکە لەگەڵ دەوروبەری دوور بکەوێتەوە لە کۆمەڵگە و و هەروها تووشی ئەوە دەبێتن کە لە چالاکیەکان چالاکیە کۆمەڵایەتەکان و ئەو چالاکیانەی کە پەیوەندی بە ژیانی هەیە لێی دوور بکەوێتەوە کەواتە کەسێک دەبێت کەسێکی ناتەندروست تەوان ئێمە هەموومان دەزانین ئەگەر کەسێک حاڵەتی دەروونی باش نەبوو تووشی حاڵەتێکی خراپی دەروونی بوو درێژەی کێشا چارەسەر نەکرا لایەن پسپۆڕێکی بواری دەروونی ئەگەری هەیە تووشی هەم نەخۆشی جەستەیی بێ هەم تووشی نەخۆشی دەروونی بێت باشە. بۆیە دەتوانین بڵێین ئەو داڕوخانە دەروونیە هۆکارێکە بۆی ئەو گەنجە لەناو ببا یان بیکاتە گەنجێک کە هەرچی ئیرادە و هیوا و ئاواتی هەیە هەمووی سفر بێتەوە وەکو کەسێک بێتن ینی هیچ شتێکی نەکردبێت زۆر چاک. نەتوانێت هیچ شتێک بکات. بوونی گەنجێکی ڕۆشنبیر ینی زۆر گەنجمان هەیە زۆر کەسمان هەیە ڕۆشنبیری یا با من پرسیارەکەم وا لێ بکەم بەڕاست لایەنی ڕۆشنبیری کاریگەری هەیە لەسەر کەمبوونەوەی خۆ هەڵقورتاندن لە بوونی کەسێکە یعنی گەر کەسێک زۆر زۆر ڕۆشنبیر بێ لە ئایا کاریگەری نابێ بۆی کە ئیلاقی بەسەر کەسەوە نەبێ خۆی لە ژیانی هیچ کەسێ هەڵنەقورتێنێ؟ ڕاستە. ئەزانی خۆ هەڵقورتاندن شتێکە ئێستا ئێمە لێرە دانیشتین گفتوگۆی لەسەرەکەین بەڵام خۆمان ڕۆژانە ڕووبەڕووی ئەوە بینەوە لەوانەیە بەبێ ویستی خۆمان خۆمان هەڵقورتێنین لە کەسێک. یانی کە خۆت هەڵەقورتێنی. بەس شتی تەندروست و باش و خراپە یانی پرسیارەکەی منیش ئەوەیە گەر کەسێ ڕۆشنبیر بێ یانی لایەنی ڕۆشنبیری زۆر زۆر باش بێت. لەوانەیە گەر کەسێک ڕۆشنبیر بێ بە شێوازێکی چۆن بڵێ بە شێوازێکی جوانتر یان کەمتر خۆی هەڵقورتێنێت یان وەکو ڕەخنەگرێک ڕەخنە بگرێت نەک بیڕوخێنێت بەو شێوازە تەداخول بکات یان دروستی بکات لەسەر ئەو شێوازی کە تەداخول ئەکات دروستی بکات کەسی ڕۆشنبیر ئەوەیە بەڵام کەسێک کە لە ئاستێکی نزما بێت یان بڵێن خوێندنەوەی کەم بێت لەوانەیە بە شێوازێک بێت بە تەواوەتی لە ناوی دەرێت. من ئەو پرسیارم لە کاک تەنیا کرد بەڵام جوابم وەرنەگرت. کاک ئاکۆ باسی ئەوەم کرد کە تەداخول کردنی خێزانەکان ژن و مێردەکان لەلایەن خزمەکانیان ئایا بەڕاستی ئەیانەوێت ژیانیان باشتر بکەن یاخود ئەبینین جاری وا ئەبێتە هۆی جیابوونەوەیان ئەوە چۆن لێکەیتەوە؟ بەڵێ دیارە ئەمەش خۆی هەر دەگەڕێنەوە سەر یەکەم پرسیارەوەیە کە ئایا ئەو دوو کەسە بەیەکەوە لە ماڵێکە ژین دەیانەوێت خێزانێ دروست کەن ئەگەر بێت و بەهێز بن ڕێگە بە کەسی بەرامبەر نادەن. لە هەندێک شت خۆیان هەڵقورتێنن. بەنمونە کاتێک من لە ماڵی خۆمەژیم دەکرێت لە هەندێک شتی لە ئاستی بیدایی یاخود لە سەرەتایی ئەگەر باوکیشم یان دایکیشم تەداخول کە زۆر گوێ پێ نادەم بەڵام هەندێک شتی کە تایبەتمەندی خێزان هەیە پەیوەندی من و خێزان مەسەلەن جۆری پەروەردەکردنی منداڵەکانمە مەسەلەن جۆری ئەو خواردن و کەل و پەلانەی ڕۆژانە بەکاری دێنین ئەگەر من ڕێگە نەدەم ئەوان تەداخلی بکەن حتمما تەداخلی ناکەن بەڵام ئەگەر هاتوو من خۆم کەسێکی لاواز بووم کێشەیەکی بچووکم هەبی لەگەڵ خێزانم بێم لای تۆ باسی کەم جارێ دوان جاری سێم تۆ ئیتر تەداخلەکەی دێتە ناو حیاتم پێمەڵێ وا بکە بۆ خێزانەکەت باش بێت پێمەڵێ وا مەکە بۆی مناڵەکەت خراپ دەرنەچێت جا بۆیە ئەگەر خێزانەکە توند و تۆڵ بێ پێم وانە دایک و باوک یا دەوروبەر خزمە کەس نزیکەکانیش ئەوانیش دەکرێت پۆلێنیان بکەین بەنمونەم کاتێک ڕەفیقێکی زۆر کۆنم هەیە کە مەسەلەن لەگەڵ خۆم زۆر ڕەفیقە هەموو شتەکانی من دەزانی دەکرێت جاری وایە تەداخلیش بکە لای من جۆرێک لە ئاسایی وەری بگری. ئەوە خۆت داوای لێ دەکەی. بەڵێ بەڵێ. باشە ڕەنگە کەسی سێم کە تەداخول کە ببورە ڕەنگە کەسی سێم کە تەداخول بکاتن زیاتر ژیانت وێران بکە نەک لە بۆت چارەسەر بکاتن. وایە ڕاستە ببورە بەس ئێستا. ڕوونکردنەوەک لەسەر تەبعەن کاک ئاکۆش باسی خۆی تەدەخول کردنی خەسوو لەگەڵ بووچی یانی با ئەمە هەموو کات نەری نییە؟ لە حاڵەتەکە خۆی تەبیعیە باشە تەدەخول کردنەکە لەبەرئەوەی کاتێک کە بووکێک دێسە ماڵێک مەسەلەن نوێیە تەوان دایکی کوڕەکە وا هەست دەکا کوڕەکەی لێ بردووە ئەوە علمیە تەوان من پێت دەڵێم هەست دەکا ئەوی لێ بردووە باشە کاتێک کە هەستی کرد ئەوی لێ بردووە یان کە لەو ماڵەی دەژی ئەو وەکو پاشایەک حوکمی دەکرد زۆر باشە لە ماڵەکە خۆیدا بەڵام کە ئەو هات هەست دەکات تاجی پاشایەتی تاجی پاشایەتی بووکەکە لێی سەندووە باشە کە لێی سەند بەس هەندێک شتی تر هەیە ئەزانم بەڕاستی قسە و باس زۆرە بەڵام ئێستا ڕای کۆمەڵە گەنجمان وەرگرتووە لەسەر ئەوەی کە ئایا ئایین و ئایدۆلۆژیا جیاوازەکان چ کاریگەریەکیان هەیە لەسەر تەداخول کردن با بزانین ڕای گەنجەکانمان چییە. تا چەند بیروباوەڕە ئاینیەکان و ئایدۆلۆژیا جیاوازەکان هۆکارن بۆ خۆتێهەڵقورتاندنی بەرامبەر لە ژیانی گەنجان؟ بەخێربێن. سەرەتا ئایدۆلۆژیا و ئاین بووە بە دوو بەشەوە لە کۆمەڵگای ئێمەیە. ئاین بە پێی جۆرێک هەڵقورتان دەکات لە ژیانی مرۆڤەکان، ئایدۆلۆژیاش بە شێوەیەکیە. ئاین ئەتوانین بڵێین کە زۆر ڕێگری لە هەنێ شت ئەگرێت کە وایە هەنێ شت بۆ نمونە بڵێ حەرامە یان شتێکە بەڵام زۆر زۆر زیاتر قوڵیان کردۆتەوانێ و ئایدۆلۆژیاش کە ئێستا ناتوانین بەدڵی خۆت یانی بە پێی کەسایەتی خۆت لە ئایدۆلۆژیایە ئیشکەی یان بۆ نمونە ئەو شتانەی کە خۆت ئەتەوێ بیکەی چونکە ئەگەر هەر چێ بکەی زۆر لەسەر ئەکەوێت و زۆرە خۆیان هەڵەخورتێنن و ئەمە شتێکیشە کە هەموو تاکێکی ئەم کۆمەڵگایە ژیانی تایبەتی خۆی هەیە تر کەیفی خۆیەتی چۆن بیرەکاتەوە چۆن ئەژی تر پێویست ناکە کەسێک بێت لە ڕووی ئاینەوە بێ یان تەکنۆلۆژیاوە بێ یان هەرچێکی تر بێ بێ خۆی قوتەنە لە ژیانی تایبەتی کەسەکە. تا ڕادەیەکی زۆر بە تەکید ئەو کەسانەی کە ئەیانەوێت تەداخولی گیانی تۆ کەن یان کەسانی کە کەن لە ڕێی ئایینەوە بێ لە ڕێی بیرکردنەوەیەکی جیاوازەوە بێ گەر تۆ بە شێوازێکی جیاواز بیر بکەیتەوانێ لەوانەیە ئەوان پێیان قبوڵ نەبێ یان بە شێوازی کە بیری لێ بکەنەوانێ لە بەو شێوەیە تەداخولەکەنە ژیان تۆ و لەواچێ کاریگەریەکی خراپ بشکەنە سەر ئەگە بە شێوازێکی جیاواز لەوان بیر بکەیتەوە. باشە تۆ چۆن وەس وەکو گەنجێ چۆن وەسفی دیاردەی خۆ تێ هەڵقورتاندنەکەی بەرامبەر ژیانی گەنجان؟ بە تایبەتی لە وڵاتی ئێمەیا شتێکی زۆر خراپ و شتێکی زۆر ناشرینیشە لەوەچێ کابرا بە شێوازی کە بیرکاتەوانێ خۆی ئینسانێکە و سەربەخۆیە و چۆن بیرەکاتوانێ و چۆن هەڵسوکەوت دەکات ئەوە شتێکی شخصیە و تایبەتە بە خۆی و پێویست ناکات هیچ کەسێ خۆی هەڵقوتێنن ژیانی کەسانی بەرامبەری و کەسانی چواردەوری و بەو شێوەیە. بەڕاستی لە کوردستان وەکو ئەوەی کە هەر هەموومان ئەیبینین بیروباوەرێکی زۆر زۆرە یانی وەکو ئەگەر بینە سەر ئیسلام وەکو کوردی سوننەمان هەیە کوردی شیعەمان هەیە کاکەیی لێیە یەزیدیمان هەیە بەڕاستی ئەوە پێویستی بە سەقافەتێکە ئەگەر بمانەوێ لە ژیانی یەکتر تەدەخول نەکەین بۆ نمونە ئەتوانێ کەسێک بیرکردنەوەیەکی مەزهەبی هەبێ کەسێکی دینی بێ بەڵام بۆ خۆی ئەوە بێ یانی بۆی نییە کەسێک ئەگەر بیرکردنەوەیەکی با بڵێین ئەگەر ئیسلامیە هەر وەکو دینێکی تری هەبێ بۆی نەبێ تەداخولی ژیانی کەسێکی تر بکەێ یانی کەسێک ئەگەر مەزهەبیە یان ئیمانی بەخوا هەیە ئەوە شتێکە لە بەینی خۆی و خوای خۆی لە عەینی کاتیشا گەر یەکێک عەلمانی بوو بۆی نییە تەداخولی کەسێکی ئیسلامی بکا بەڕاستی ئەوە سەقافەتێکە پێویستە. لە نیوان یار هەموونا هەموومانا ئەوە هەبێ و وەکو ئەوەشە ڕێزێک هەبێ لە بەینمانا بۆ ڕێزگرتنە لە بیرکردنەوەی یەکتر. باشە ئایا ئایدۆلۆژیا و ئایین بەکار هاتووە بۆی کە ببێ بە هۆکارێک بۆ خۆ هەڵقورتاندن لە ژیانی گەنجا، ئەمە مەکە حەرامە و ئەوە مەکە باش نییە؟ تەبعەن تەبعەن ئەوە ڕاست بە ڕاستی کێشەیەکە لە زۆر شوێنا یانی بۆ نموونە ئینسان هەیە نوێژ ناکا چیتە شوێن ئەوە بۆ نوێژ ناکەی یا ئەو فکرەی لەناو خەڵکا هەیە ئەڵێ کابرا کەسێکی نوێژکەرە کە کوڕی چاکە کەسێکی نوێژکەرە یان بۆ نمونە کوڕێکی کەسێکی نوێژکەر نییە کەسێکی خواناس نییە نە بەو شتە نییە بەڕای من بەو شتە کە ئینسان ئەتوانێ کەسێکی بۆ نمونە دیندار بێ باش بێ دینداریش هەیە خراپە کەسیش هەیە ئینسانی بێدینە و باشە بێدینیش هەیە و خراپە ینی مەرج نییە گەر کەس ئەو کەسە کەسێکی دیندار بوو باش بێ یان کەسێکی دیندار نەبوو خراپ بێ و لە عەینی کاتیشا ئەوە بەڕاستی زۆرە یانی لەبەر خاتری دین تەداخولی ژیانت ئەکرێت. گوێمان لە بۆچوونی ئەو گەنجانە بوو. کاک ئاکۆ تا چەند ئایین و ئایدۆلۆژیا جیاوازەکان هۆکارن بۆ ئەوەی کە خەڵک خۆی هەڵقورتێنێ لە ژیانی خەڵکی ترا؟ بەڵێ دیارە هەموو ئایین و ئایدۆلۆژیایەک لە ژیانی ئینسان کۆمەڵێک یاسا و کۆمەڵێک ڕێنمایی و کۆمەڵێک کتاب و نووسینی هەیە لەسەر مرۆڤ بەڵام کێشەکە ئەوەیە ئەبێ بە داتا وەڵامی ئەو پرسیارە بدرێتەوە بەنمونە کاتێک تۆ پرسیارم لێکەی ئایدیۆلۆژیا چەند کاریگەری هەیە ئەبێ ئێمە بێن لێکۆڵینەوەیەکی زانستی لەسەر کۆمەڵی نمونەی بچکۆلە بۆ ئێمە باشە ئەوە بۆ نوێژ ناکەی بۆ نوێژەکەی بۆ جلە وایە بۆ ئەم جلە وایە تێگەی لە قسەکەم یانی بۆ نمونە هەموو ئاینەکان بە گوێرەی لە ڕووی ئایدۆلۆژیاکەوە بۆ ئەم حزبێ بۆ ئەم حزبە بۆ ئەوە ئەکەی بۆ دەنگێ بە کێدا ئەرێ ئەها ئەمانە بەجدی وایە من لەو ڕۆ ئەڵێم. بەڵێ ئەمەش دەکرێت پۆلێنی بکەین بەنمونە دەتوانین بڵێین لە دنیای سەرمایەداری و دنیای تەکنەلۆژیا خۆ هەڵقورتاندن تەداخول کەمترە بەنمونە کاتێ تۆ لە دەزگایەکی ئیعلامی دەوامەکەی پێشەوەی عەقدت گرێبەست لەگەڵا بکەن پێتەڵێن ئەبێ ئەو جلە لەبەرکەی سەعات ئەوەندە بێیتە دەوام وا تەسەروفەکەی لەگەڵ ڕەفیقەکانت ئەگەر ئەو غەڵەتە بکەی وا عقوبەت دەبێت کەواتە تۆ کۆمەڵێک لە گرێبەستەکە کۆمەڵێک بەندت بۆ دانراوە کەواتە تۆ کەسێکی کۆنترۆڵکراوی کاتێک من لە شەریکەیەک داوامەکەم پێم ئەڵێن ڕیشە بێ بتراشرێ ئەوە ئەو قاڵبە من و دیمەن نای ئەو شتە من و دیمەن ناگرێت هەیە لە هەموو دەزگایەک خسوسیەتی خۆی هەیە هەموو ئەو دەزگایانەی کە لە سەردەمی تەکنەلۆژی و لە سەردەمی سەرمایەداریە ئیشەکەن دنیای ئەوڕۆیان بەرهەم هێناوە هەرکەسە جۆرێک لە یاسای خۆی هەیە کەواتە پێش ئەوەی تۆ داخلی ئەو پرۆگرامە بی بە جۆرێک لە کۆنترۆڵ کۆنترۆڵ کراوی تەداخول کراوی جا ئەگەر بێت تۆ یاسایانە ببەزێنی ئەو کاتی دووچاری سزا دەبیەوە. باشە گوڵان خان سیستەمی حوکمڕانی تا چ ڕادەیەک ئەتوانین بڵێین سیستەمی حوکمڕانی کاریگەری هەیە لەسەر تەداخول کردن؟ پێویستە حوکمڕانی و سیستەمی حوکمڕانی پێویستە هۆشیار یانی هۆشیاری زیاتر با بە تاکەکان چونکە. بۆ نمونە با من زیاتر ڕوونکردنەوەت بۆ بدەم لە وڵاتێکی وەکو ئێران کە مەسەن حیجاب ئیجبارە ئەبێ بکرێ ئایا ئەوە هۆکار نییە بۆی کە خەڵک زیاتر تەداخولی ئەم و ئەو بکا مەسەن زیاتر پێی بڵێ ئەرێ بۆ حیجابەکەت ناکەی ئەوە بۆ جل و بەرگەکەت وایە؟ بەتەئکید بەتەئکید ئەو کە وڵاتەکەی کە بڵێن گەورەی وڵاتەکەی کە قانونێکی یاوە بەسەریانا بە ئیجباری تەداخولی ژیانی تاکە کەسەکانەکا مەجبور کە تاکە کەسەکانیش تەداخولی یەکتری بکەن. باشە کاک تەنیا ئەی مەسەلەن ئێستا لە ئاینی ئیسلامە خۆمان ئەزانین کە مەسەلەن ئەبێ برا یاخود باوک کۆنتڕۆڵی خوشکی بکا یاخود یانی ئاگای لێبێ خۆمان ئەزانین بەپێ ئاینی ئیسلام چۆنە ئایا ئەوە هۆکارێک نییە بۆ ئەوەی کە زیاتر تەداخولی ژیانی تاکەکان بکرێ؟ تەبعەن ئێمە دەتوانین قسەیش تر بکەین بەڕاستی چونکە من مامۆستایەکی ئاینی نیمە ئەو پرسیارەی وەڵام دەمەوە بەڵام بە شێوەیەکی کە من با شتێک لە یەکتری نەشارینەوە تەبعەن کۆمەڵگایەک کە مسوڵمانە خێزانێک کە مسوڵمانە لەناو خێزانەکەی مەسەلەن ئاینی ئیسلامی قبوڵ کردووە باشە کە قبوڵی کردووە واتە خێزانەکەی قبوڵی کردووە هەموو بەشەکانی کە قبوڵیشیان کرد تەبعەن هەموو ئەو یاسایانەی لە ناویدا هەیە قبوڵی دەکەن واتە بە تەبیعی وەری دەگرن لەناو خێزانێکی مەسیحی بە هەمان شێوە هەموو ئەو یاسایانەی کە هەیە خێزانەکە قبوڵی کردووە واتە ئەگەر ڕەخنەیەکیش بگرێ ئەویش قبوڵی دەکا بۆ لەبەرەوەی وەکو ئاین وەری گرتووە باشە واتە گرفت نییە مەسەلە ئەوە تەدەخول کردن نییە باشە ئاینە ئەو ئاینە ئەو خێزانە وەری گرتووە بەڵام ئەگەر هاتوو کەسێک ئەو ئاینەی وەرنەگرت بنمونە من بنمونە کەسێک بڵێ من مسلمان نیمە تۆ بە زۆر بتەوێت بیکەیە مسلمان و تەدەخولی بکەیت ئەمەیان تەدەخول کردنە یان مەسیحیەک بە هەمان شێوە. باشە ئەمە ئەمە جۆرێکە لە تەدەخول کرد بەڵام کە من کە من وەرم گرت. ئایا مەسەن خێزانەکان بەهۆی ئاینەوە زیاتر تەداخولی یەکتر ناکەن؟ خۆی شت هەیە هەندێک شت هەیە با ڕوونکردنەوە بکەم باشە طبعا تەدەخول کردن ئێمە خۆی تەسیرات کاریگەر لەسەر مرۆڤ دوو شتە باشە یەکیان بۆ ماوەی ئەوتر پەروەردەیە ئەو حاڵەتە بۆ ماوەیەکەی ناگرێتەوە ناتوانین بڵێ بۆ ماوەیەکە دەگرێتەوە لە ڕووی علمیەوە بەڵام دەتوانین بڵێ پەروەردەیەکەی دەگرێتەوە تۆ لە ناو خێزانێک کاتێک کە منداڵ بووی لەو کاتێک کە هەستت کرد دەرکت بە شتەکان کرد خێزانەکەی خۆت دەبینی هەمویان هەڵسوکەوتیان بەو شێوەیە ئەوان خود خۆیان تەدەخولی شت دەکەن باشە تۆش کاتێک کە ئەو نمونانە دەبینی هەمووی وەردەگری کە وەرت گرت پەروەردە بووی وەکو ئەوان واتە کۆپیەکی ئەوانی تۆش وەکو باوکت دەردەچی یا وەکو برایەکەت دەردەچی بۆچی لەبەر تۆ دەبیە کۆپی ئەوان ئەو شتێک کە لە ناو ژینگەکەی کە بینیوتە ناو خێزانەکەی بینیوتە وەکو ئەوان دەبیت بۆیە لە حاڵەتی مەسەلەن لە حاڵەتی مەسەلەن تەدەخول کردنی مەسەلەن دین تێیدا تۆ بە تەبیعی وەری دەگری. نەک بۆ دین با ئێمە بە گشتی پرسیارەکە یان ئەگەر باشە زۆر چاکە من بەس ئەو شتە مەسەلەن لە فەلسەفەی ئایدۆلۆژیایەکانی تر بەرمونە مەسەلەن مارکسیزم یان شیوعیگەرا یان هەر فەلسەفەیەکی تر تەمەشای خێزانەکانیان بکە مەسەلەن زۆر شتیان پێ قبوڵە بۆچی پێیان قبوڵە چونکە خێزانەکەیان باوکیان یان داکیان خۆی ئەو ئایدۆلۆژیایەی هەیە کە ئەو ئایدۆلۆژیایەی هەیە وای لە منداڵەکانیش کردووە بە گشتی بە گشتی یەک هاوژە خاویست کۆمەنت خۆی ئاین پێت ناڕێ هیچ کتابەک پێت ناڕێتن کتابەچ مقەدەس پێت ناڕێ تۆ وا بکە وا بکە مەسەلەن وا تەدەخول بکە وا تەدەخول مەکە ئەوە کەلتوری کۆمەڵایەتیە کە وات لێ دەکاتن تەدەخول بکەی وەکو مامۆستاش باسی کرد لەوانەیە ڕەنگە مەسەلەن بۆ ماوەیی بێت نەک شتەکە ئاین. هەست ناکەن بە ناوی ئاین و ئایدۆلۆژیاوە ئاخر ئەوە نەسیحەت ئەوە هەمووی ئەوە هەمووی کەلتوری کۆمەڵایەتیە کە لەگەر ئاین تێکەراو کرایە. باشە. یەک شت تۆ تۆ یەک شت لێرە بکە پرسیارێکی ئێستا تۆ گرنگ ئەگەر هەیە. لەسەر با هەر من ئاینێک بی باشە. هەر ئاینێک بی باشە مەسەلەن کاتێک کە ئەمن دێم فەلسەفەی ئەو ئاینەت لۆ ڕوون دەکەمەوە تۆ قبوڵی دەکەی بۆ لەبەر ئەوەی باوەڕت پێی دەست خۆش زۆر باشە ئێستا شتێکی بەڵام ئەگە تر. باوەڕت پێی نەبوو من هاتم تەدەخولم کرد ئەوەیان تەدەخول کرد باشە دەست دەست خۆش کاک ئاکۆ یەک شتی تر هەیە هەنێ جار لەناو خێزانەکانە ئەبینی بۆ نمونە بۆ بۆچوون بۆچوونیان جیاوازە ئاینێکیان شتێکە لایەنی ئایدۆلۆژیان هەر شتێکی ترە ئەمان حەزەکە مناڵەکەشیان وابێ ئایا بەڕاست ئەم خۆ هەڵقورتاندنە لە ژیانی تایبەتی مناڵە و نەوەیە ئەمە شتێکە پێڵێن نەسیحەت کردن یان ڕێ ڕاست پیشانی مناڵەکەیان ئێن یاخود بە جدی هەڵخۆڵقورتاندنە و و پێشێلکردنی ئازادی تاکە. بەڵێ دیارە ئێمە کۆمەڵگەی موسڵمانی خۆمان کە وەکو موسڵمان ماوین لێرە کۆمەڵێک مەرج و تایبەتمەندی و کۆمەڵێک ئاکار و کۆمەڵێک یاسا و کۆمەڵێک سزای خۆمان هەیە و ناتوانین بە ئاسانی لێی دەرچین. بەنمونە من پێت ئەڵێم لە خێزان کاتێک تۆ شتێکەکەی پێچەوانەی دینی ئیسلامە لە کۆمەڵگەی خۆمان ڕێگریت لێ دەکرێت ئەگەر ڕێگریت لێ نەکرێ مەسەلەن توانجت لێ دەدرێت جا ئەوەیە کاتێک دایک و باوک دانێ مناڵەکانی وەک خۆیان پەیڕەوی ئەو ئاینە بکە ئەوەیە کە ئەوان لە ئاینەکەی خۆیانەوە ڕوخسەتیان وەرگرتووە ئێستا واتە دەسەڵاتی ئەویان هەیە کە مناڵەکانیان بەو شێوەیە پەروەردە بکەن ئەمەش لە ناو خێزانە قوڵتر بۆتەوە بەڵام لە کار و ئیشە لە کۆمپانیا لە شەریکاتە جیاوازە من کاتێک کارەکەم لە شوێنێک کارەکەم دوای پێ ساڵ زانیومە یەکێک لە ڕەفیقەکانمان مەسیحیە دوای چەند ساڵێک زانیومە یەکێک لە ڕەفیقەکانمان مەسەلەن بە ڕەگەز تورکمانە نەمزانیوە بەیەکەوە کارمان کردووە بەیەکەوە ئیشمان کردووە لە دنیای سەرمایەداری دنیای تەکنۆلۆژی ئەوانە ئەسڕێتەوە خۆی ئەمە ئەسڵەکەیە من نەمزانیوە لەسەر ئەساسی دین و لەسەر ئەساسی ڕەگەز نەبوومەتە ڕەفیقی مەسەلەن کەسێک یا بوویمە هاوپیشەی ئەمە بەڕاستی گرنگە بەڵام ناو خێزانەکان جیاوازە. باش گوڵان خان ئایا تەداخول کردن لە هەردوو ڕەگەزا وەکو یەکە؟ ئەگەر جیاوازە لە کام ڕەگەز زیاترە لە کام ڕەگەز کەمترە؟ بەڕای من زیاتر لە ڕەگەزی نێر ئەو تەداخول کردنە زیاتر لە نێرا زۆرە؟ بەڵێ. ببورن تخوا ئەمە دەڵێی دەڵێی مەکتەبە. چیە شاباز پێت ناخۆشە ئەمە لە نێرا زیاتر تەداخولی مێکە بەڵام لە ناوخۆیە. ئا من پێم ناخۆش نییە بەڵام حەق من یەک پرسیار بۆیە من پێم بەس حەق ناڕوا. مێ تەدەخولی مەسەلەن قەی نێری ناکا. دەکا بەنمونە مەس نەخۆی مێ. دیراسەمان نییە ها ئەسە بەڕاست علمیە تۆ ئەڵێی مێ وایە ئەم نا شەڵە نا نا نێرە. علمیەن من من ناتوانم هەردووکیان ناتوانین نا ئێمە ئەڵێین مەسەلەن بەپێی ئەو شتانەی کە ئەیبینی لە ژیانی نێر ڕۆژانەتان لە زیاتر کامدا تەداخولی مێ زیاترە؟ ئەکا مێش زیاتر تەداخولی مێ ئەکات یانی یەکسان. ئا. ئا یەعنی تەداخولی نێر ناکرێ. نێر کەمتر زیاتر تەداخولی ئێ یانی باشە ئەم کەمتر ئەیکەن خۆشی ئەوان لە خۆمان ئێمە لەو بەڵام ئێ. ئافرەت زیاتر تەداخولی یەک ئەکەن بەس بە باوەڕ جدی کە ئەوە ئەوە ڕاستیە یانی هۆکارەکەی بۆ ئێمە چیە گەڕێتەوە کە ئافرەت زیاتر تەداخول ئەکرێ؟ لەوانەیە. نازانم ئیتر ئافرەتە هەموو شتێکی بە مێشکە. ڕەنگە هۆکارەکەی ئەوە بێ ئافرەت زیاتر حەز بێ جوانتر بە دیار کەوێ ڕێک بەڵام پیاو ئەگەر بە شپرەویش بێ شتێکی تەبیعیە مەسەلەن. یەکێکە لە هۆکارەکان یان بۆ نمونە کەسێک شەهادەیەکی بەرزی هەیە ئافرەتێک شەهادەیەکی هەیە حەزەکا وەک ئەو بێت تەداخولی ئەکات ئەوانە. باشە با من پرسیارێکی زۆر شەخسی بکەم مەسەلەن. خۆ هەڵقورتانن. قەیناکە جوابی ئێمەوە. نا بۆ ئەوەی کە بزانم شتەکە چۆنە بۆ نمونە ئەگەر تۆ بتەوێ ڕۆژێک شوو بە کەسێک بکەیت کە بە دڵی خۆت بێ ماڵەوە چۆن تەداخول دەکەن؟ بە تاکید من لەوانەیە خۆم کەسێک هەڵبژێرم بە ڕابۆچوونی من کەسێکی بڵێن زۆر واتە ماڵەوە تەداخولت ناکەن ئەڵێن کێشە نییە کە تۆ ئەوەت هەڵبژاردووە یان چۆنە؟ ڕێگری نین لەوانەیە گوێشیان لێ بێ ئێستا ڕێگری نین بۆ من و من خۆم بڕیارێک بەم لەوانەیە من هەموو شتەکان بە باش بزانم هەموو شتەکان بۆ من باش بێت بەڵام ماڵەوە بزانم کە ئەمە شتێکی ناڕاستی تیایە یان شتێکە زەرەری بۆ من ئەبێ پێم بڵێن بۆ من خۆشترە یان ئەو تەداخول کردنە بۆ من خۆشترێکە وەک لەوەی کە من سبەینێ بچمە ناو واقعی ئەو ژیانە و ئەنجا ئەو شتە بزانم ئەو تێخۆڵقورتانتە خۆشترێکە. باشە ئەم باسمان کرد با کەس هیچ ڕەگەزە تاوانبار نەکەین ئەمە ئیمە زۆری پێ خۆشە هەر تۆ وت لە نێرا بەس یەک شتی تر هەیە ئەویش ئەوەیە بە جدی ئەم قسەیە زۆر لە ناو گەنجا ئەکرێ ئەڵێن ئەوەنەی کچێک بەغیلە و خۆی لە ژیانی کچێکی تر هەڵەقورتێنێ کوڕ وا نییە. کوڕ بەخیل نییە؟ نا وا ئەڵێن من من ئەمە قسەی من نیە ئەڵێن زیاتر کچ مەسەلەن بۆ کچ ئەڵێ خۆی هەڵەقورتێنە ژیانی ئەمە وایە و ئەم جلە وایە و ئەم مەیکەپە باشە هاوژین خان تۆ ڕات چیە لەسەرەوە؟ بەڕاستی ئێمە زۆر بەڕاستی ڕاست دەکا. خۆ من خۆ من نەموتووە خەڵک وا. لە دەوائیرەکان زیاتر ملاحەزەی ئەو شتە دەکەی لە برین کۆلیژەکان لە خوێندنگایەکان زۆر زیاتر ملاحەزەی ئەو شتە دەکرێت. بەڕای منیش زیاتر ئافرەت تەداخولیەکە بە دڵنیایی. یانی قسە گەیشتن سەر قەناعەتی کە ئافرەت. باشە کاک ئاکۆ گەنج خۆی بەشدار نیە لەو تەداخول کردنە؟ گەنج؟ بەڵێ. بەڵێ خۆی گەنج خۆی بەشدارە چۆن بەشدار نیە خۆ هەرەو گەنجەیە دواتر گەورە ئەبێ هەرەو گەنجەیە مناڵ بووە مەسەلەن هەرەو گەورانەشن پێشتر مناڵ بووینە و کەسیان لە کۆمەڵگا بەدەر نیە بەس من باسی نمونەیەکتان نمونەکە بۆ بکە نەگێڕمەوە فەرموو. لە سەفەر بووین پێش فەترەیەک لەگەڵ خێزانم لە یەکێک لە وڵاتەکان تووشی کوڕ و کچێک بووین کورد بوون بە کوردی قسەیان کرد مەش حەزمان کرد بەیەکەوە شتێ بخۆینەوە ڕۆیشتین تەقریبا دە دەقە چوارەکێک بەیەکەوە بووین لە ماوەی ئەو دە دەقە چارەکە من یانی بەڕاستی ئێستا ناوی برادەرەکەم لەبیر کرد رقم تەلەفۆن و فەیسبوک و شتمان گۆڕیەوە نا هەر لەبیرم کرد نا نا هەر یانی لای من زۆر گرنگ نەبوو بەڕاستی بەڵام خێزانم معلوماتی وای وەگرت و گوتی ئەمانە دوو ساڵە زەواجیان کردووە و مناڵیان نییە و ماڵیان جیایە و بەتەمای ئەوروپان و ئیتر نایانەوێ ژیان لێرە دروست بکەن و ئەمە وردە وردە خەریکە لە ماوەی دە دەقە هەموو کامل ژیانی ئەو عایلەیە زۆر بە وردەیە. خەریکە وردە وردە بەرەو کۆتایی بەرنامەکە هەنگاوە نێین بەڵام بە کورتی یەک شتم پێ بڵێ بە کورتی تکایە چارەسەر چییە بۆ ئەو کەسانەی کە خۆیان لە ژیانی خەڵک هەڵەقورتێنن چۆن ئەتوانن ئەو شتە ئەو دیاردەیە چارەسەر کەن لە ناخی خۆیان بە کورتی بەس بە یەک دێڕ. مەبەستت ئەوەیە ئەو کەسە چۆن وەڵامی بداتەوە یان وەکو چۆن بتوانین چارەسەرێکی بکەین؟ مەسەلەن دەتوانی بە ڕێگایەک چارەسەری بکەیت کەسێک کاتێک کە تۆ بە نمونە تەدەخولی من دەکەیت مەسەلەن بە یەک ڕێگا دەتوانیت چارەسەری بکەیت ئەو ڕێگەیە چیە؟ پێت بڵێن بۆ یانی زۆر بە زمانێکی ئاسایی و بە سادەیی نەک بە شێوازێکی ئینفیعال و هەڵچوون نەک بە توڕەیی دەکرێت بە زۆر بە سادەیی پێ بڵێ بۆت نییە تەدەخولی ژیانی من بکەیت. دەست خۆش. گوڵان خان تۆ؟ بەڕای من هەر کەسێک لە ناخی خۆیا ئەو شتە دەرکات یانی ئەو هەستەی کە لە ناخیایەتی ئێستا حەزی من بۆی کە تەداخولی کەسێک بکەم لە ناخی خۆما بیکوژم بەڕای من هەموو کەسێک ئەتوانێت کۆنترۆڵی وەزع بکا و تەداخولی یەکتری نەکات. کاک ئاکۆ ڕای تۆ چیە؟ بەڕای من زۆربەی تەداخولەکانی کە لە ژیانی ڕۆژانەمان دەکرێت لە هەموو بوارەکانی ژیان بریتیە لەوەی کە کەسی بەرامبەر دەستبەتاڵە بەنمونە کاتێک تەمەشای مجتەمەعی کوردی خۆمان ئەکەی ڕاستە خەڵک خەڵکێکی زۆر فەرمانبەرە و ئیشی هەیە بەڵام زۆربەیان دەکەوتە قاڵبی بەتاڵە موقنعە یانی ئیشێکی هەیە و دوایەوە بێ ئیشە ئەگەر بێت و کەسە هەشت سەعات ئیش کا دە سەعات ئیش کا لەسەر پێ بی دوایەوە دەڕوات و هەر فریای خۆیەکەی بەڵام ئەگەر ئەو کەسە بێ ئیش بوو لە بەیانی تا ئێوارە ناچارە بێزارە بێ ئیتر زۆر باش ئیش لەسەر خەڵکی ترەکە. هاوژی خان تۆ چی بەچاو؟ ئیرادەت بەهێز بی، باوڕت بە هەدەفەکەی خۆت هەبی، بەردەوام بی، قسەی بەرامبەر تەئسیرت لێ نەکاتن و و برادەرانیشم هەمان ڕای منیان هەیە بە زمانەکی سادە و خۆشەویستانە وەڵامی بدەیەوە. زۆر سپاس بۆ ئامادە بوونتان. گەشتینە کۆتایی پرۆگرامەکە، بەڵام لە کۆتاییە ئەمانەوێ ڕای هەر یەکێکتان بزانین لەسەر کۆی ئەم دانیشتنە و بە چ دەرەنجامێک گەیشتن. تەبعەن ئێمە لەگەڵ برادەران گەیشتینە ئەو دەرەنجامەی کە تەدەخول کردن حالەت نییە بەڵکو دیاردەیە و تەبعەن هۆکاریشە بۆ داڕوخانی دەروونی تاکەکە وا لە تاکەکە دەکاتن کە حالەتی دەروونی باش نەبێتن یان ئەو کارەی کە دەیەوێت ئەنجامی بداتن تووشی ئەوەی دەکات کە شکست بێنێ واتە سەرکەوتن بەدەست نەهێنێت تەبعەن هەرچەندە دیراسەشمان لە بن دەست نەبوو یان توێژینەوەیەکمان نەبوو بڵێن ئایا ئەو حاڵەتە لە پیاوان زیاترە یان لە ئافرەتان بەڵام بە پێی ئەو برادەرانە قسەیان کرد بە تایبەتی ئەوانەی کە لە ڕەگەزی مێ بوون قسەیان لەسەرەوە کرد کە ئەو تەدەخولە زیاتر لە ڕەگەزی مێدا هەیە بەڵام هەرچەندە وەکو باسم کرد کە دیراسە نییە دەرەنجام ئێمە گەیشتینە ئەوەی کە پێویست وایە هەموومان تەدەخولی ژیانی یەکتر نەکەین بۆی باشتر بژین و تەندروستتر بین هەم لە ڕووی دەروونیەوە و هەم لە ڕووی ئەوەی کە بتوانین ئیرادەمان بەهێز بێت و و بەردەوام بین لە چالاکیەکانمان. زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لە پڕۆگرامی گەنجانە بەشدار بووم لەگەڵ کۆمەڵێک هاوڕێی ئازیز و خۆشەویست توانیمان لەسەر بابەتی خۆتێهەڵقوڕتاندن قسە بکەین و هیوادارم توانیبێتمان سوودێکی باشمان گەیاندبێت و ئاواتەخوازم کە هەموومان لەو دیاردەیە دوور کەوینەوە چونکە ئەوە شتێکە شەخسییە و پەیوەندی بە تاکە کەسەکانەوە هەیە. دوای ئەو بەرنامەیە و ئەو گفتوگۆیانەی کە کردمان و گوێمان لە کۆمەڵێک خەڵکیش بوو لە دەرەوەی ئەو بەرنامە بۆمان بە دەرکەوت کە خۆهەڵقورتاندن لە ژیانی تاکەکان زۆر خەڵک پێوە دەناڵێنی وەکو دیاردە بەدەر دەکەویت بۆیە من پێم باشە بە شێوەیەکی زانستی لەو بوارە بە شێوەیەکی ئەکادیمی لێکۆڵینەوە بکرێت لەسەر هۆکارەکان و ئاستەکان و و هەروەها جۆری جۆرەکانی چارەسەرکردنی لە نێو کۆمەڵگای کوردی جا من پێم باشە دەزگایەک یا کەسێک هەڵسێت بە توێژینەوەکردن لەم بوارە. ئێمە ئەمڕۆ لە بەرنامەی گەنجان لەگەر سێ هاوڕێی خۆم بەشدار بووین. دیارە برێن کۆمەڵێک مناقەشەمان کرد بۆ ئەوەی بگەینە نەتیجەیەک. من وەکو خۆم گەیشتمە نەتیجەیەک کە تاک یاخود گەنج لە سێ ڕووەوە برێن کاریگەری هەیە لەسەری، یەکەمیان خودی خۆی، دووەمیان خێزان، سێمیان کۆمەڵگا، ئێستا ڕووەکی تکەش هاتیتە کایەوە ئەویش تۆڕە کۆمەڵایەتیەکانە کە ئەو سێ ڕووە ڕۆلی کاریگەر دەگێڕن لە پێناسەکردنی خودی کەسایەتی و یاخود دروستبوونی کەسایەتی. ئەگەر هەر تاکێک هەر گەنجێک هاوسەنگی دروست نەکرد لەو سێ ڕووەوە لەو چوار ڕووەوە دیارە تووشی تێکشکان دەبێت. بۆیە پێویستە هەر تاکێک یاخود هەر گەنجێک هاوسەنگییەکی تەواو دروست بکاتن لەو چار ڕووەوە کە تەئسیری هەیە لەسەری. بۆیە بە وتەیەکی زانایەکی دەروونناسیەوە کۆتایی بە وتەکانی خۆم دەینم کە ئەویش هەر مرۆڤێک بۆ سەردەمی خۆی خوڵقاوە.